دیاره امروش پنجمین پیشنگای نیو دولتی کتی به سلیمانی بردوامی هه تا چند روزی که دیگه بردوامی دبید لم پیشنگای دا زیاتر لا دوست چاپو بلاو کرنوی واروها کتیبو واروها ناوندی روشن بیریو کتیب خانه بجداریان هه بو اوی که هر خوین ریک هر بابتیک بیوه لکم ترین کادا و لشوینک بتوانید بدستی بینه دیاره لا پنجمین پیشنگای نیو دولتی کتیب با چندین زمانی جیاواز و چندین سرچاوی جیاواز بونی هه کتیب کان جورا و جور هر لکتیبی فکری، فلسفی، روشنبیری، ادبی، سیاسی، آینی و کتیبی مناوان چندین بابتی که تری تیدا نمایش کراوا تایبت با بردوامی پنجمین پیشنگای نیو دولتی کتیب قصه و گفتگو دکین و گرنگی ام پیشنگای و هاوکات به جورک لجورکان بسلا ناوروک یا خود او بابتانه دکین کلی استادا بو خوینری کورد بیست دابت بم بابتانه قصه و گفتگو دکین به میانداری آرام صدیق که برزیان بجدار بوی پیشنگکو هاوکات سروکی ناوندی رهندن بو چاپو بلاک نو که گارم سپاس بو برزیان دیارا استار استخو ل پنجمین پیشنگای نیو دولتی کتیب لسلیمانی لگل مانید سرتا لگرنگی پیشنگکو دست بیدکین بشیوه که گیشتی گرنگی ام پیشنگایت که چندین لانی جیاواز و بابلی ناوند و بلاو کرنو و چاپ لخود دگرید و چندین کتبخانه لخود دگرید گرنگی که لچی داده بین نوا؟ بله سرطا سپاس بو ایوه سپاس بو ام درفتا سپاس بوی که گرنگی با کتب دن اما حولشی گرنگ بو با کلتور کرنی خوه نوا راستگی کرنوی هر پیشنگایت چی کتب اتوانین بلین دروازه که بوی دیسان کتب بیری هموان بخینوا اوی تا اساش کتاب سرچاو گرنگ کی معرفیه و هیچ جه گرویشی دیکه نیه بوی کتاب دتوانه با سرچاو رسانه کی معرفه من آشنا بکه کرنوی هر پیشنگای درفتی که بوکو کرنوی زورترین دزگای چاپو بلاو کرنوا ل جمعاری کی زور ولاتانه و که اما درفتی که بو خونران که بتوانه زورترین سرچاوی لیک شونی دیاری کراوا دست بکوه و پیشنگای امسالش به خوشحالی و نزدیکی 200 دزگای چاپو بلاو کرنوا تی دبش دارن که اتوانم بلم لروی رنگا و رنگی و کمتر دزگا کن رنگا و رنگن بلم بکو سازدانی پیشنگا که و بتای بتیج ل شاری سلیمانی که اما پیالین پایتختی روشن بیرو و امن از نوی سالانه هی زوره هی که اما اتوانی بلم ناورو چشی گرنگ داد به پیشنگا به شارکمان و کردنوی ام جور پیشنگانه اتوانید درفت یک بی بو دوباره دزراگیشتن به کومل یک سرچاوی زور که نه اتوانی لناو کتب خانه نه خوی کانه دست مند کهوید باشا دمی او بزانم ام پیشنگانه تا چند او درفتا درخسینید که به کومل یک خوینری نوی اشنا بین به جور اگل جور کن لگل اوی که روژانه ناوندکانی چاپو بلاو کرنوا لاله افیسکانی خوان لشونکانی خوان کتبی جورا جور و سرچاوی جورا جور یعنی لیا بلا ام رنگ بر هندی خواستی جاوازی خوینر نکون ام پیشنگه تا چند او درفت درخسینه بر خواستی جاوازی خوینر کون او حوکات لرگی ام خواست جاوازانه و بابلین سرچاو و بابتی جاوازتر بیری لیب کریتا و کل ناوندکانی چاپ بلاو کرنو بونیان هبه راسته که همو پیشنگه اک او هلا بو خوینران رخصینه که زورترین دزگاه تیدا بجداری بی و زورترین جورا و جوری تی کتیبی تیدا بی که اما براسی خالی جوهری هر پیشنگه اکه و من لهر پینج خولکه ام پیشنگه اکه وک خوم بجداری من کردو وکو ناوندکه من بجداری من کردو یعنی اتوانم بلیم کاریگری هی لسر دروس کردنی خوینر یعنی من لهمو سالکان بر کوملک خوینر کوتوم که بهوی هاورکان یعنی و هاتون تا پیشنگا که و پیشتر هیچ کتاب شان نخوینده تو بلام لم پیشنگا و بر یاریان دا و دست بخوینده وی کتاب کن من دوین برچن نمونه کوتم لسالانی پیشوا به همان شو برچن نمونه کوتم که بو یکم جارا لرئی اوی که کرنوالشی گور بو کتاب ساز کراوا دبید با بیروکه یک بوی کسی که تا استخوینر نیه است به بخوینر و دست به پروسی خوینر بکه که ما براستی نالم گرنجی پیشنگای کتاب درخه و گرنجی پیشنگای کتاب تنها بو او نیه که کتاب بفروش رید طبعا اما خالشی تری پیشنگا که بلام گرنجی سرچکی هولا بو با کلتور کردی خوینر و هولا بوی که تو زورترین سرچاو بو زنکو پیمانگا کانو بخوینر کاران دست بر بکی لیک جگه و
هەوڵێک کە بۆ وەشی کە تۆ بتانی وەکو جۆرێک لە کەرنەڤاڵی لێ بکەیت کە ئێمە کتێب هێشتا شتێکی گرنگە لە ناو ژیانە نە سۆشیال میدیا نە سایتە ئینتەرنێتەکان نە تەکنەلۆجیا ناتوانێت جێگرەوەی کتێب بێت یعنی هەمیشە بەتایبەت لە ئێستا کە پێشەنگای کتێب بکەینەوە کە لێشاوێک لە تەکنەلۆجیا هەیە ئێوێ خۆی وەک بەدیلی کتێب پیشان بدا بەڵام کردنەوەی ئەم جۆرە پێشەنگایانە پێمان ئەڵێ نەخێر هیچیان بەدیلی کتێب نییە و ئەو زانیاریانەی لە ناو کەناڵەکانی سۆشال میدیا و لە شوێنەکانی ترایە تەنها زانیاری ڕۆژانەیە یا بڵێن سەرتوێژێکە لە مەعریفە بەڵام مەعریفەی بنەڕەتی و ڕەسەن لە ناو کتێبەکانایە ئەبێ هەمیشە بگەڕێنەوە بۆ کتێب باشە کاگارە دیارە هەروکو باست کرد کە لەم پێنج شخۆلەدا بەشداریتان کردووە ئەگەر باس لەم پێنجەمین پێشەنگا بکەین جیاوازیەکەی بەبراورد بە چوار ساڵی رابردوو چی دەبینن ڕاستەکەی لە ڕووی ئیدارەدان و دیزاینی شوێنەکەەوە ئەمساڵ دیزاینی شوێنەکەەوە لە ڕووی ئیدارەدانەوە باشترە بەڵام وەکو بەشداریکردنی دەستگاکان بە شێوەی بەرفراوان ئەمساڵ بەو شێوەیە نییە بێگومانە مەش کۆمەڵێک هۆکاری زۆری هەیە من خاڵی چەگەڕێنمەوە بۆی کە بەڕێوەبەرانی پێشەنگا ناتوانن وەک پێویست دەستگا گرنگەکانی هەم فارسی هەم تورکی هەم ئینگلیزی هەم عەرەبی دعوت بکەن کە ئەمەش بەڕاستی ڕیشەکەی ئەگەڕێتەوە بۆ وەزارەتی ڕۆشنبیری کە پێویستە وەکو پێویست هاوکار بێ و بیکا بە خەمی خۆی یعنی وەزارەتی ڕۆشنبیری ئەبێ تەنها ڕۆڵێکی سەرپەرشتیاری نەبێ بەڵکو ڕۆڵێکی بنەڕەتی هەبێ لە دعوتکردنی دەستگا بەناوبانگە عەرەبی و فارسی و تورکی و ئینگلیزیەکان لانی کەم لە هەرێکی لەم چوار زمانە سەرەکیە کە لە کوردستانە خەڵک پێی دەخوێنێتەوە لانی کەم لە هەرێکیشان پێنج دەستگای سەرەکی و گرنگ دعوت بکرێ کۆمەڵە دەستگای زۆری عەرەبی هاتوون بەڵام ئەمانە هیچیان دەستگا سەرەکیەکان نین ئەو دەستگایانە نین کە خوێنەری تینووی ئێمە چاوەڕێیانەکا بەڕاستی یعنی کەمن ئەو دەستگا عەرەبیانەی هاتوون و پێویستیەکانی خوێنەری ئێمە پێویستی زانکۆ و پەیمانگەکانمان پڕەکەنەوە بەڵکو تەنها لە چەند بوارێکی جیاوازە دەستگا عەرەبیەکان هاتوون کەتوانم بڵێم کەمە و پێشەنگای ئەمساڵ لە ڕووی نەوعیەتەوە هەمەڕەنگی کەمترە کە من هیوادارم بۆ خولەکانی داهاتوو بتوانین بە هاوکاری تەمان ئەمە ناڵم ئەبێ وەزارەتی ڕۆشنبیری ڕۆڵی سەرەکی هەبێ و بەڕێوەبەرانی پێشەنگاکەش بە زیاتر بە تەنگەوە بچن تەمان ئەبێ شتێکی تریش لە بەرچاو بگرین لەگەڵ ئەمەیە کە بەڕاستی قەیرانی دارایی ئەمساڵ دواکەوتنی موچە کاریگەری هەبووە لەسەر پێشەنگاکە و لەسەر ئەوەی کە بەشێک لە دەستگا کوردیەکانیش بەتایبەت لە شاری هەولێرەوە ترساون لەوەی کە بەشداری بکەن یان بە حەزمی گەورە بێن و بەشداری بکەن کە ئەمە تۆزێک پێشەنگای ئەمساڵ ئەتوانم بڵێم لاواستر کردووە باشە کاگارم هەڵبەتە لە دواییدا باس لە بەرچاوگرتنی بارودۆخەدارەیەکە دەکەین بۆ خوێنەرانی کتێبیش بەڵام باس دە پێویستی خوێندنەوە کرد ئەو پێویستیانی کە خوێنەری ئێستا پێویستێتی بە شێوەیەکی گشتی ئەو پێویستیانی کە لێستەدا خوێنەر پێویستێتی خۆی لە چیدا دەبینێتەوە و هۆکار چییە کە ناتوانێت ئەو پێویستیانە بەردەست بخرێت یاخود لە ئاستی پێویستانیە هەموو خوێنەرێ بڵێ یەکێک لە کێشەکانی ناو دنیای ئێمە وەکو کورد ئەوەیە کە سیستەمی پەروەردەمان کێشەی تایە و ئەم سیستەمە هەوڵ نادا بۆ هاندانی خوێنەر بەرەو دنیای خوێندنەوە و من لە پێشترە ینی لە چەند کتێبێکا باسی ئەو کێشانەم کردووە بۆیە ئێمە زۆر جار کە کەسێک دەچێتە زانکۆش نازانێ حەز و ئاواتەکانی چین ینی هەڵە درێتە کۆلیژیەکەوە کە زۆر جار خواستی خۆی نییە یعنی یەکێک لەو شتانەی کە پێویستە ئێمە ڕەچاوی بکەین ئەوەیە کە تاکەکان دوای حەز و ئاواتەکانی خۆیان بکەون یەکێک کە حەزی لە مێژووە چۆن ئەبێ بچێتە کۆلیژی یاسا یا یەکی حەزی لە یاسایە بۆچی بچێتە کۆلیژی وەرزش یعنی لای ئێمە ئەمانە وای لێ هاتووە ڕەنگدانەوەی هەیە لەسەر تێکەڵیەکیش لە ناو دنیای خوێندنەوەیە زۆر خوێندەرمان هەیە دێتە ئێرە نازانێت چی ئەوێت یعنی لە کۆلیژیەکە کە بەناچاری خراوەتەوێ ئەبێ هەندێک سەرچاوە لەوە بکرێ خۆیشی کۆمەڵێک حەز و ئاواتی هەیە بۆ ژیانی خۆی ئەبێ لەو جۆرەی تریش کتێب بکڕێ واتە زانکۆکانمان یا بڵێن ئەو سیستەمەی کە پەیڕەوە کرێ لەگەڵ حەز و ئاواتی گەنجەکانمانە نییە تا بتوانن بە دروستتر هەنگاوی ئایندە بنێن بۆیە ئێمە بەڕاستی بە ئاماژە بۆش برم کە تاشی داهێنەرمان نییە تاکەکانمان وزەکانیان دابەش بووە بۆ دوو بەش بەشێک ئەوەی کە دەیخوێنن و بەشی زۆری بەناچاری دەیخوێنن و بەشێک شێوی کە حەز و خولای خۆیەتی بۆ یەگەر هەردوو وزەکە
بدري ليك بوارا بخري تقر من تصوركم اما جنجي زور لها تو ماني جنجي زور بيشكو تو مانا بي وكسي داهنر مانا بي باشا كاقارم ديارة بشك لخوانر بتايبتر اواني كا تازة برخوان نوا دكون دي يعني ويدز بخوان نوا كان ام بيشنجي دخلتي بيبو اوا رنجا نزانن كام سرچاوي بكرن بخوان نوا نزانن خویان خلیه کم بابتن. هاو کاری کردنی ام جور خوینه را لپیشنگی نیو دولتی و به شوی که گیشی پیویسته چون بیر. چون هاو کاریم خوینه را ندکرید؟ بله راستی که ایما لسالانی پیشو کسی شارزامانه هم خوم هم او برادرانه تر که لگلمانن کسی شارزان بو دیاری کردنی او کتبانی که دادرید بخوینه را سرطایی کن اوی که تازه دست بخوینه واکن طبعا ناکری ایما یک جور کتاب بین به همو خوینه را کن یا بابلین یک جور کتاب بین به همو خوێنەرێک بەڵکو هەر خوێنەرێک بە پێی حەز و ئاواتەکانی خۆی بۆ نمونە دوێنێ خوێنەرێک هاتووە حەزی لە ڕۆمان ئێمە ڕۆمانی بۆ پێشنیارەکەین کەسێک تر هاتووە حەزی لە مێژووە کتێبی مێژووی بۆ پێشنیارەکەین کەسێک تر حەزی لە زانستە زانستی بۆ پێشنیارەکەین واتە ناکرێت بۆ ئەم سێ جۆر تایپە خوێنەرە جیاوازە تۆ یەک جۆر کتێبیان بدەیتێ ئەمە ڕەنگە جۆرێک لە تۆران دروست بکە بۆیە ئێمە وەک ناوەندەکەی خۆمان و هەندێک ناوەندی تریش کە ئێمە لێرە تێبینیمان کردووە دەبن بە هاوکار بۆ ئەو خوێنەرانی کە تازە دەست بە خوێنەوەکەن ناڵم پێشەنگا دەرفەتێکە بۆی کە خوێنەری تازە دروست بێ کە یعنی زۆرترین سەرچاوە کۆپ بێتۆتیایە کە دەتوانرێت ئەمە ببێ بە دەرفەتێک بۆ بە کلتورکردنی خوێنەوە من هەمیشە وتومە هەر پێشەنگایەکی کتێب دەرفەتێکە بۆ بە کلتورکردنی خوێنەوە لە کۆمەلگایەکی وەکو ئێمە کە کۆمەلگایەکی تۆراوە لە کتێب تۆراوە بۆ مەعنایی کە بارە سیاسی و ئابووری و حتی بار کۆمەڵایەتیەکان حتی بار پەروەردەییەکە نەبوونەتە هاوکار بۆی تاش ئێمە لە معرفە و لە کتێبەوە نزیک بێت باشە کاگەران جگەل لە فرە جۆری سەرچاوە و بابەتە جیاوازەکان لە پێشنگی نێودەوڵەتیدا بابەتێکی دیکە ئەوەیە کە بە چەند زمانێکی جیاواز کتێب نمایشکراوە لەگەڵ ئەوەشدا بەشێک لە خوێنەر ساڵانە رەخنەیەکیان هەیە لەوەی کە بەشێک لەو کتێبانی کە دەیانەوێت بیخوێننەوە بە زمانی کوردی ئەم کتێبانە بوونیان نییە بە زمانەکانی دیکە لە پێشنگەکاندا نمایشکراوە چون کار لەوە دەکرێت ساڵ لە دوای ساڵ بەتایبەتی ئەو سەرچاوانەی کە بە زمانی کوردی کەمن لە زمانەکانی دیکە لە پێشنگەکەدا نمایش دەکرێت بخوێنە سەر زمانی کوردی بەڵێ ڕاستیەکەی پێشنگە دووبارە بیڵێمەوە دەرفەتێکی زۆر گرنگە بۆ نزیکبوونەوەی دەستگاکانیش یعنی ئێمە کۆمەڵێک دەستگاه هاتووە کە توانیمانە لە ساڵان رابرۆ جۆرێک لە پەیوەندی دروست بکەین لەگەڵیانە بۆی بتوانین ئەو کتێبانی کە لە کتێبخانەی کوردی یانە بتوانین تەرجەمەی بکەین بێن بە وەرگێڕەکانمان بۆ سەر زمانی کوردی وەری بگێڕن یعنی پێشنگە دەرفەتی زۆری تیایە و ئەبێ هەموو لایەک ئەم دەرفەتانە بخۆزنەوە و ئێمە توانیمانە لە بەرچاوگرتنی ئەو کتێبانی کە لە کتێبخانەی کوردیانە و پێویستی کتێبخانەی کوردی و پێویستی خوێنەری کوردە ئێمە توانیمانە لە پێنج ساڵی ڕابردووە نزیکەی 300 کتێب چاپ بکەین وەک ناوەندی ڕەهەند و ئەم 300 کتێبە ئەتوانم بڵێم ئێمە کتێبمان بۆ کتێبخانەی کوردی زیاو نەکردووە بەڵکو کلێنەکانمان پڕ کردۆتەوە و لە چەند بوارێکە ئیشمان کردووە کە پێشتر زۆر بە کەمی ئیشی تیا کراوە و بە بەرنامە ئیشی تیا نەکراوە بۆ نمونە مەسلەی دەروونشیکاری کە پێشتر زۆر بە کەم و کەسر ئێمە نزیکەی 100 کتێبمان لەم بوارەیە چاپ کردووە کە ئاشناکردنی خوێنەر بە دەروونشیکاری بە شێوەیەکی زانستیانە و زائیدەن زنجیرە کتێبێکمان هەیە بۆ فەلسەفە بۆ نەوجەوانان کە ئەمە ئێمە گەنجێکی زۆرمان هەیە تینووی فەلسەفەیە و بە زمانی کوردی هیچی دەست ناکەوێت بەڵام ئێمە زنجیرە کتێبێکمان چاپ کردووە تا ئێستا نزیکەی 6-7 کتێبی لە چاپ کراوە کە توانم بڵێم وەک دەستپێک بۆ جیهانی فەلسەفە بۆ گەنجەکانمان زۆر پێویستە زنجیرەیەکی ترمان هەیە سەبارەت بە کتێبە سینەمایەکان کە تایبەتە بە تیۆری نووسینی سیناریۆ نووسینی فیلم کە ئەمانە واکە پێشتر لە ناو کتێبخانەی کوردیانە بوو بۆیە هەر دەستگایەک دەتوانێت بە پێی کۆمەڵێک بەرنامەی خۆی بتوانێت ئەو کلێنانە پڕ بکات و کە لە ناو کتێبخانەی کوردیا هەیە نەک هەر کتێب بۆ کتێبخانەی کوردی زیاد بکە کە ئێمە هیوادارین هەموو دەستگاکان تەمان ئەم پرۆژە گەورانە پێویستیان بە پاڵپشتیش هەیە کە بەداخەوە بەهۆی قەیرانی داراییەوە لەم چەند ساڵی ڕابردووە زۆر بە کەبی پشتگیری لە دەستگاکانی چاپ و بڵاوکردنەوە ئەکرێ و هیوادارم بتوانێت پشتگیری ئەوان بکرێت بۆ سەرڕێخستنی پرۆژەی گەورەتر
باشه کاغر اما کوتا پرسیدم او بزانم به کاری بونی دو کوتینی مشاوم قیرانی که استا بونی هه تا چند نرخ کان لبر چاو گیراوتا او کسانی سردانی پیشنګه کده کن بتوانم بنرخه کی گونجاو اوکتیبی که خواستی خو یانه دستی بخن بل راست کی له پیشنګه ایش کتل لو درفته گرنگانه او یک کتب بداشکانن دفروشته و امصالج بهمان شیوا داشکانن هه و اتوان بلند داشکان نکان ل سطا 20 بو سطا 50 دس به کک مش درفته ک بل برچاو گرتنی دوخی دارایی حوالاتیان و دوخی بیم بموچی ک بخوشحالی و هر خوینرک بیت اگر بیو بونم با 100000 پرل 100000 رنگ به هفته به 60000 بیکره ک اتوان بلم پیشنگا دوباره درفته ک بو ک کتیبه کی زور مندس ک بنرخ شی گونجاو زور سپاس بو بارستان زور سپاس بو آرام سیدی خسرو کی ناوندیر هند بو چاپو بلاک کرنوه.